ساڵان خۆشیان ئاهەنگی گەورە مناڵان هێ ئێمەژە و هەموو ساڵان یادی سەری ساڵی تازاکەنەوە وەکو باخچی ساوایانی هەرمێ و هیوادارم جێ ڕەزامەندی و خۆشحاڵی هەموو مناڵانی کوردستان و جیهان بێت بە چەند گۆرانیەک و هاتنی بابەنوئێل مناڵانی زۆر خۆشحاڵ کرد ئێمەش حەزمان کە بەڕاستی بەشداری بکەین لەو ئاهەنگە و مناڵان دڵخۆشکەین بە هەموو شێوەیەک بەخیات نییەوە شەکەم ئیتر بەڕاستی هەر ئەوەیە هیوادارم هەموو کاتە سەرکەوت و سەرفراز بن و بەخێرمێن سەرچاو